بینەرانی خۆشەویستی کەناڵی سلێمانی ئەم کاتتان باش من بێریڤان حەمیدم لە بەرنامەیەکی نوێی ئێوارەی سلێمانی لەگەڵتان شادەبمەوە بە بڕگە و بابەتێکی نوێوە کە گرنگیەکی زۆر دەدەین ئێمە بە پەروەردە هەر لەبەرەوەش ئەمڕۆ بەرنامەکەم پەیوەست کردوێتەوە بە پەروەردەوە ئەمەوێ بزانم لە ئێستا سیستەمی پەروەردەمان سیستەمێکی پڕاوپڕە و سیستەمێکی بێکێشەیە لەگەڵ میوانەکەم مامۆستا بەختیار ستار خاوەنی بڕوانامەی ماستەر لە سەرکردایەتی و کارگێڕی پەروەردەیی، گفتوگۆ دەکەین لەسەر پڕۆژەیاسایەکەوە لە پەرلەماندا گفتوگۆی لەسەر ئەکرێت و دواتر دەچینە تەفاسیلی پڕۆژەکەوە. مامۆستا بەختیار بەخێر بێی. زۆر سوپاس سڵام لێ خۆت. بەخێر بێیت و خۆشحاڵم کەوا ئەمڕۆ لە ستۆدیۆ لەگەڵمانیت. زۆر سوپاس. مامۆستا وەکو وەکو سەرەتا وەکو ئەوەی کەوا باس لە پەروەردە ئەکەین ئەمەوێ بزانم پەروەردە چییە و گرنگەکەی لە چیایە؟ سەرەتا دەستخۆشتان لێ بکەم بۆ ئەم میوانداریە. دیارە ئاشکرایە پەروەردە چەند پێناسەیەکی هەیە چەند خوێندنەوەیەکی بۆ کراوە ئەوەی کەوا گرنگترینیان ئەوی کەوا قسەی لێ ئەکرێ ئێستا لە پەروەردە پەروەردە بریتە لە بنیادنانی تاکێک بۆ کۆمەڵگا بنیادنانی تاکێکی تەندروست بۆ کۆمەڵگا یاخود بۆ ژیان ئەمەی کە واین بێت و ئێستا پێناسەیەکی تری هەیە کە تاسی پێناسە ئەڵێ پەروەردە یەکسانە بە ژیان واتە کە تۆ پەروەردەیەکی تەندروستت هەبوو ئەو کاتە ژیانێکی تەندروست شێ بێت بۆ تاکەکان ئەمە دەینی پەروەردەیە گرنگی پەروەردە ئەگەر سێرکەین هەموو ئەو وڵاتانی کە پێش کەوتون ئەگەر لیان پرس لە کوێوە دەستیان پێکردووە سەرجەمیان لە پەروەردەوە دەستیان پێکردووە وەکو تۆنی بلێر لە سەرەتای دەست بەکاربوونیە کە یەکێک لە ڕۆژنامەکان پرسیاری لێکە If you ask me three priority your government I said education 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 ئەگەر سێ ئەولێتی کاری تێپرسن ئەڵێن ئەڵێم پەروەردەیە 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 یعنی پەروەردە بەردی بناغەی هەموو کۆمەڵگەیەکە کە بێ بەرەو پێشکەوتن بڕوا پەندێکی سینی هەیە ئەڵێ ئەگەر ئەتەوێت بۆ ساڵێک بەرهەمت هەبێ دانەوێڵە بچێنە ئەگەر ئەتەوێت بۆ بەرهەمت لە دە ساڵا بەدەست بێنی ئەوە دار و درەخت بچێنە بەڵام ئەگەر ئەتەوێت بۆ سەد ساڵ و داهاتووی نەتەوەکەت بێ ئەوە گرنگی بە پەروەردە بدە و لە پەروەردەوە دەست پێ بکە ئەما بینی هەموو ئەو وڵاتانە یعنی وڵاتێکی وەکو یابان پێشکەوتووە لە کوێوە دەستی پێ کرد لە پەروەردەوە سنگافورە زۆر دواکەوتوو بوو بەڵام توانیتی سەرکەوێت لە ڕێی پەروەردەیانەوە هەستان پەروەردەیەکی تەندروستیان بۆ کۆمەڵگە سیستەمێکی پەروەردەی تەندروستیان بۆ کۆمەڵکەیان داهێنا و ئەمە وای کرد کە ئەو وڵاتانە هەمووی بەرەو پێشکەوتن بڕوات و ئێستاش ئەوەی کە ئەیبینین شەڕی ئێستا و داهاتوو شەڕی پەروەردەیە شەڕی زانست و تەکنەلۆژیایە ئەم شەڕە لە کوێیە یانی ئەگەر بینین ئێمە بگەڕینەوە بۆ مێژووی خۆمان ئەم ئازادیی کە ئێستا بەدەست هاتووە و ئەم کوردستانی کە ئێستا هەمانە باوباپیرانی ئێمە توانیان بە خوێن و بە گیانی خۆیان خۆی فیداکەن تا بتوانن بە چەک و بە خۆ فیداکاری گەیشتە ئێستا هەر یەکێک لەمانە ینی کەسمان هەیە ئێستا ئێمە لە بینی خۆیان سێرەکەی شەیدی داوە قوربانی داوە لە پێناوی ئەم خاکەیە گەشتونەتە ئەمەی ئێستا بەڵام ئێمە لە ئێستا چۆن ئەم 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 ئەمەی ئێستا هەمانە بیگەین بەندە بە داهاتوی مناڵەکانمان بە نەوەکانمان بەڕاستی ئەمەی ئێستا شەڕی داهاتوو بڕیتێ لە شەڕی پەروەردە و زانست ئەگەر ئێستا ئێمە فریا نەکەوین نەتوانین پەرودەیەکی تەندروست ئەو کاتە مناڵی ئێمە ناتوانێت لەگەڵ مناڵێکی فارسا بەرەنگار بێتەوە چونکە ئەو سیستەمێکی پەروەردەی بەهێزی هەیە لەگەڵ عەرەبێکە لەگەڵ تورکیەکە چونکە ئەوان هەمویان بە پەروەردەیەکی بەهێزەوە هاتنەتە کایەوە ئەگەر ئێمەش فریا نەکەوین و خۆمان لەگەڵ ئەو پێشکەوتنانەی کە هاتوتە کایەوە خۆمان نەگونجێنین ئەو کاتە مناڵەکانی ئێمە بەردەوام خۆیان بە بچووکتر ئەزانن لە ئاستی ئەو وڵاتانی ترکە هەیە. بێگومان. باشە مامۆستا کە ئەڵێین پەروەردە مەبەست لێی پەروەردەی ئەو پەروەردەیە کە مامۆستا و قوتابخانە دەیدا بە قوتابیەک یاخود پەروەردەی دایک و باوکیشە بۆ منداڵ؟ بەڵێ پەروەردە تەبعەن ئەگەر سەیری کەین بە پێی بیردۆزەکان بە هۆی فەیلەسوفەکان کە قسەیان لەسەر پەروەردە کردووە پەروەردە لە دایکەوە لە هێشتا مناڵ لە دایک نەبووە دەست پێ ئەکا یعنی ئەگەر دایک خواردنێکی تەندروست دەروونێکی تەندروستی نەبێت ئەو کاتی کەوا مناڵ لە ناوسکێتی ڕاستەوخۆ لە دایکبوونی ئەم مناڵەیە کاریگەری هەیە بۆ سەر نەفسیەتی کەواتە ئێمە پەروەردە ناتوانین دای بڕین بڵین پەروەردە تەنها تایبەتە بە مامۆستا و قوتابیەوە نا پەروەردە پەیوەستە بە تاک بە تاکی تاکانی کۆمەڵگەوە هیچ کەسێک نییە لە پەروەردە پشکی نەبێ جاخود بە باش یاخود بە خراپ ئەگەر دروست نەبێ پەروەردەیەکی تەندروستی نەبێ بۆیە سەرەتای دەستپێکردنی پەروەردەی ئێمە پێش ئەوەی کەوا قوتابخانە لە خێزانەوە دەست پێکات ئەگەر خێزانەکە خێزانێکی تەندروست نەبن ئەگەر خێزانەکە خێزانێک نەبن کەوا پەروەردەی بن ئەو کاتە زۆر کێشەی تر لەم مناڵەیە دروست دەبێ بۆیە ئەوانەی کە لە بواری پەروەردەیە ئەنووسن ئەڵێن پەروەردەی گرینگ سەرەتا پێ ساڵی یەکەمە پێ ساڵی یەکەم بنەچە و بنەمایە بۆ ئەوەی کەوا تاکێکی تەندروست دەرچێت بۆیە دوای ئەوە دێتە سەر قوتابخانە لە قوتابخانەوە کۆمەڵێک شتی تر دەست پێەکە دایک و باوک چ کاتێک کاریگەری ڕاستەوخۆیان هەیە هەتا ئەوەندەی کەوا مناڵەکە ئەچێتە قوتابخانە چونکە ئەلێرەیا دایک و باوک ئەبنە قودوە ئەبنە پێشەنگ بۆ مناڵەکانیان. باشە لە حاڵەتی نەبوونی ئەمە دوو پایەن قوتابخانە پایەکە و دایک و باوک پایەکی تر لە حاڵەتی نەبوونی یەکێکیاندا پەروەردەیەکی باش لە قوتابخانەوە وەرنەگری یاخود پەروەردەیەکی باش لە دایک و باوکەوە وەرنەگری ئەم مناڵە ئەتوانێت تەندروست بێ پەروەردەیەکی باش وەرگرێ؟ تەبعەن هەمووی کاریگەری خۆی هەیە لەسەر بنیادنانی مناڵەکە هەم دایک و باوکەکە نەقسی هەمیان کاریگەری هەیە بەسەریا بەڵام ئەمە چی پێکات ئەگەر سیستەمێکی پەروەردەیی باش هەبێ سیستەمێکی پەروەردەیی باش هەبێ ئەم مناڵە دروست ئەبێت یعنی بەڵام ئەگەر خوانەخواستە یەکێک لە نەقسی هەبێ لەم لایە لە هەمان کاتیشا بچێتە ناو سیستەمێکی پەروەردەیەوە کە سیستەمێکی پەروەردەیی پێشکەوتوو نەبێ مۆدێرن نەبێ بەوەی کەوا ئێستا کە ئینی بێت ئەو کە ئەتا ئەم ئەم تاکە بەردەوام بە تاکێکی لاواز هەست خۆی بکات ئیلا مەگەر ئەوەی کەوا بتوانێت خۆی بەرەو پێش بکات ئەویش لە ڕێی خوێندن و خوێنەوە خوێندنەوەی زیاترەوە بزانێت چۆن گەشە بە خودی خۆی بدات چونکە یەکێک لە خاڵە گرنگەکان ئەوەیە کە تاک لە پەروەردەیە پێش ئەوەی کەوا کاریگەری هەبێ بۆ دەوروپشت کاریگەری بۆ خودی خۆی خۆی پەروەرد خۆی دروست دەکا پاشان ڕوو ئەبێتە نمونەیەکی پرشنگدار بۆ دەوروبەری. باشە مامۆستا با بێینە سەر ئەو پڕۆژە یاسایی کەوا لە پەرلەماندا قسەی لەسەر دەکرێت لە ئێستایا ئەو پڕۆژە یاسایە چیە و باس لە چی ئەکا؟ بەڵێ دیارە ئێمە پێم وابێ وەزارەتی پەروەردە تەقدیمی پەرلەمانی کوردستانی کردووە. بەڵێ وەزارەتی پەروەردە لە مانگی دوانزەی پارەوە پرۆژە یاسایەکی تەقدیمی بە پەروەردە کردووە و چەند مانگێکە لە لای لیژنەی پەروەردەیە ئەم پرۆژە یاسایە 197 مادەیە 221 لاپەڕەیە ئەم پرۆژە یاسایە ئەگەر هەردوو دیۆ سێرکین بە ئیجابیات و سلبیاتیەوە سێرکین یەکێک لایەنە باشەکانی ئەوەیەکەوە ئێمە پەر پەروەردەمان ئەبێتە ئەوەی کە شتێکی هەبێت بۆی بگەڕێینەوە ئەگەر لە پێشترا هەبوو پەیڕەو پرۆگرامێکی هەبێ یاخود سیستمێک هەبێ کە لە کاتێکا مەشاکلێک لە کاتێکا کەسە ئیداریەکان بۆ ئەوەی کەوا بزانن چۆن مامەڵە بکەن بزانن چۆن بڕۆن بڕێوە ئەوە ڕاستەوخۆ سیستمێک هەیە ئەتوان لە بڕی ئەم عفۆن پرۆژە یاسایەک هەیە کە بگەڕێنەوە بۆ ئەم یاسایە ئەگەر لەمی لەمی پێشی و لەمی ئێستاە شتێکی وامان نەبوو بێ ئەوە لە ئێستا توانین ئەمە ئەمە یەکێک لە خاڵ ئیجابیەکانی یانی کەوا پێویستە هەبێت پێویستە کەوا پرۆژە یاسا یاسا هەبێ بۆی کەوا بزانین پەروەردەمان بە چی ئاراستەیەکە ڕوات. بەڵام چ گۆڕانکاریەک لە سیستمی پەروەردە ئەکات لە ڕووی پەروەردەیی و خوێندنەوە؟ بەڵێ ئەوەی کەوا ئێمە ئەمانەوێت قسەی تیا بکەین لەسەری ئەوان پرۆژە یاساکە ئێمە ئەمانەوێت پرۆژە یاسایەکی مۆدێرن بێ پرۆژە یاسایەک بێت کە کاریگەری ڕاستەوخۆی هەبێت بۆ ناو بۆ سەر قوتابیەکانمان بۆ سەر خوێندکارەکانمان لە دوای دەرچوونی ئەم ئەم پرۆژە یاسایە یعنی پرۆژە یاساکە ئەبینین زۆرە ئەگەر لە ڕووی مادەکە و لە ڕووی ئینەوە سەیرکەین ئێمە چەند شتێکمان هەیە یەکەم دەستورمان هەیە لە خوار دەستورەوە یاسامان هەیە لە دوای ئەوە نیزاممان هەیە دوای ئەوە ڕێنماییمان هەیە ئێمە وتمان باشە کەوا یاسامان هەبێ و زۆر زۆریش پێویستە کە هەبێ بەڵام ئەم پرۆژە یاسایە سێرەکەی هەر هەمووی کۆ کردوتەوە هەمووی کۆ کردوتەوە و خستێتە ناو یاسایەکەوە یعنی هەم ڕێنمایەکان ئەی جاران ئەگەر ڕێنمایەکانی تاقیکردنەوەی دا ئێستا ئەم جارە ڕێنمایەکانیشی کردووە بە یاسا ئەمەش تۆزی ئەرکی پەروەردە لە داهاتووە قورس ئەکات چونکە ئێستا بینی لە ناو پەرلەمانە قسەی تیا کرێ زۆر کەسی لەوەچێ شارەزایەکی تەواوی نەبێت لەسەر پەروەردە بەڵام دێ لەسەر ئەم یاسایە قسە ئەکات ئەمەش خەلەل دروست ئەکات بۆیە ئێمە ئەگەر بمانەوێت ئەم پرۆژە یاسایە بە جوانی بێت ئەبێ بەشێکی بهێنینەوە بۆ ڕێنمایی بەشێکی یاسایە ئەبێ ئەو کەسانی کەوا لە بواری فەلسفەی پەروەردەی ئەوەی کەوا لەسەر ستراتیژی پەروەردەی کۆمەڵە شتی گرنگی تیاوێ کەوا مناڵەکانمان بەم ئاراستەیە ئەبەین یعنی ئێستا گە سەیری کەین مناڵی ئێمە لە داهاتوە بەرەو چۆ ئەڕوا چی لێ دێ لە دوای خوێندن لە دوای ئەوی کەوا خوێن ئەگا بە چی ئاستێک لە وڵاتانی تر هەر شوێنە و. ستراتیجێکی پەروەردەیی خۆی هەیە بۆ نمونە لە شوێنێکی زرائیە مناڵێک ئاراستە ئەکات کەوا لە ڕێی زرائەوە دروست بێ سناعی بێ لە لەری سناعیەوە ئەمە ئەمە ئینەکانە بۆیە پرۆژە یاساکە گرینگە بەڵام خاڵی باش زۆرشی تایە کە ئەکرێ قسەی زیاتری لەسەر بکرێ بەهێزتر بکرێ بۆ نمونە ئەڵێت قوتابی سەنتەرە زۆر باشە ئێمەش لەگەڵ ئەوەیان لە سیستەمی پەروەردەی نوێ ئێستا قوتابی بێ سەنتەر بێ واتای چی قوتابی سەنتەر واتای قوتابی ئەو سەنتەرە ئەوە نییە کە تۆ نمرەی زۆری بدەری قوتابی سەنتەر خەچی قوتابی ویستی ئەوە بۆی بکە نا ئەوەی کەوا ئێمە هەمومان بچینە ئەوەی کەوا ئەم قوتابیە بنیاد بنین بۆ داهاتوو ئەمەیە کە ئەڵێن قوتابی سەنتەرە منێک مەعاش وەرەگرم چەندێک ئیسفادەم هەیە بۆ قوتابیە کە لەسەر تەختەکە دانیشتووە کە ئێمە ئەمانەوێت شتێکی تازە بێینە کایەوە ئەبێت مۆدێرن بێ وایە پڕاوپڕ بێ نمونەیەکە پیشان نام وازام مناڵی خۆتە لە دەرەوەی وڵات وەرگرتنی ئێمە کارتمان هەیە بە نمرەیە بەڵام تۆ بە تەقریر کارتی مناڵەکەتیان یایت ئەگەر پیشانمان بی ئەو نمونەیە. ئەوە بوو کەوا من لەسەر پرۆژە یاساکە ئەم پرۆژە یاساکەی کەوا باسمان کرد ئینەکەی کوردستان زیاتر ئیحتیمال یانی پرۆژە یاسایەکی کارگێڕی و سەرفە پەروەردەیی تیا زۆر بە دەگمەن تیا یانی ئەگە بزانین ئێمە ئەمە شتێکی پەروەردەی ببین بڵین ئامە پەروەردەیە نە زیاتر ڕێنمایەکان و زیاتر ئەوەی کە نووسراوە کارگێڕیە تاقیکردنەوەکان و تاقیکردنەوە ینی ئەم ئەونە نمرەی لەسرە ئەوە ئەوە یعنی وای لەکەین هەمان شتی پێشوو دووبارە ئەکەین هەر ئەوەی کەوا لە هەفتاکان و هەشتاکان و شتێکی تازە ناینەکەەوە بۆیە زیاتر اعتیمادی کردووە سەر نمرە لە کاتێکا ئێمە گرنگی بە لایەنی پەروەردەی لایەنی پەروەردەی لایەنی ئەوەی کەوا ئێمە چەندێک ئەم مناڵە هەست بە خۆشی ئەکا هەست بە حەزی بۆ دروستکەین لە ناو لە ناوەندەکانی خوێندنە ئەگەر سەیرکەین اعتمادمان کردووە سەر تاقیکردنەوەکان لە پلەکانی ڕێنمایەکانی زۆر لە یاساکەیە اعتمادی کردووە سەر بۆ تاقیکردنەوە و تاقیکردنەوە بەڵام تاقیکردنەوە چی دروستە بێن منافەسەی دەرەجات دروست دەبێ تەلەبەیەک حقد دروست دەبێ لە بینی تەلەبەکەی ئەمە بۆ هەفتای هێنا ئەو بۆ من هەشتام هێنا یخۆ دەرەجەی دەستی مامۆستاش معیاری نییە ئەمانە بەو شێوازەیە بەڵام خۆی ئەسڵی بینەکە ئەوەیە کەوا ئێمە لە جیاتی ئەوەی کەوا ئەونە اعتماد کەینە سەر نمرە اعتماد کەینە سەر ئەوەی کەوا ئەم مناڵە چەنێ سوود بوو یعنی مامۆستایە کە ئەڕواتە ناو پۆلەوە لە ئێستایا و لە دوای دەرکردنی ئەم پرۆژە یاسایەش هەر وا نازانم گۆڕانکاری چوە ئەم مامۆستای هەر خەمی ئەوەیەتی کەوا چۆن امتحانی مانگانەکەی بکە مناڵەکە دەرەجەی بۆ دانێ چەندێکی بۆ بێنێ ئەوەنە لەبەری کەوا ئەسڵی ئیشەکە وایە مامۆستاکە وا لە ناو ناوی سیستمەکایە بەم شێوازەیە بەڵام ئەگەر لە سیستمەکە بێت وەکو ئەمەی کەوا پێشانی بەڕێزم داوە بۆ پێشانی بینەرانیشی دەین مناڵێک کە کە سەری ساڵ تەواوە کە لە جیاتی ئەوەی کەوا تۆ نمرەی بدەیتێ ئەمە نمرەکەی پەنجایە ئەمە شەستە نا وەرە تۆ تەقریرێک ئەم مناڵە چی خوێندووە؟ بۆ نمونە لێرەیە لە بابەتی ئینگلیزیا چی خوێندووە؟ لە بابەتی ماتماتیکا چی خوێندووە؟ چەندێک پێشکەوتووە لەو بوارەیە؟ لە کوێیا لاواز بووە؟ لە بابەتی ساینسا، لە بابەتی کۆمپیوتەرا، لە بابەتی religion ە. ئەمە پۆلی یەکی ئیبتیدایی. ئەمە تەقریرێکی پۆلی یەکی ئیبتیداییە بە نمونە وەرگرین لە وڵاتێکی وەک بەریتانیا. لە وڵاتی بەریتانیا لێرەیە سەیرەکەی لە بابەتی religion ە لە بابەتی ئایینە چی خوێندووە ئەو مناڵە باتی history یە ئەم مناڵە چی خوێندووە چی بە یعنی منێک ئەزانم ئەم مناڵە لە کوێیە بەهێزە لە کوێیە لاوازە لە کوێیە تەقریرێکی پرچاوی ڕوونێکی تەواوم هەیە بەڵام ئەمەی ئێمە لای ئێمە ئێستا شەر اعتیمادمان کردەوە سەر نمرە و نمرەکاری یاخود لەسەر غیاباتی لەسەر غیاباتیش ئەوانە شەرەکەن بە تەقریر بەڵێ لەسەر غیاباتی ئەم چونکە ئەلیکترۆنی ئۆتۆماتیکین ئێمە یەکێک لەوانە کلاسەکانمان ئێستاش ئەو پۆلەکانمان ئەو پۆلانەیە کەوا من و تۆ لەسەر تەختەکانی دانیشتوین هەر هەمان شێوازە کاتێکە ئێمە سیرەکەین بیناکانمان گشتی گۆڕا کێمان هەیە ئێستا خانوەکانی وەکو خانوی 20 ساڵی پێش ئێستا بێ ئەم ئەم بینایە چەند ساڵ پێش ئێستا هەموو ئەمانە گۆڕا بەڵام ئێمە قوتابخانەکانمان هەر نەگۆڕاوە هەر ئەو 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 قوتابخانەیە هەر ئەو پۆلانەیە هەر ئەو شێوازە سیستەمە دانیشتنەیە هەر ئەو ڕەحلەیە کەوا ئەبینین لە کاتێکا ئێستا ئەمانەوێ ئێمە ئەم مناڵەمان مێشک کراوە بێ ڕێز لە بەرامبەر بگرێ خەڵکی تری قبوڵ بێ ئەمە ئەبێ ئێمە لە کوێ ئەبێ لە پۆلەکەوە دەست پێ بکەین لە پۆلەکەوە فێری ئەوەی بکەین کەوا ئەم مناڵە تێکەڵ بێ لە چالاکیەکانەوە لە بینەکان ئەمە یەکەوە ئەڵین سیستمە پەروەردەیەکە ینی ئەو پرۆژە یاسایە پێویستە قسە لەسەر ئەمانە بکە بۆ بۆ ناو پەروەردە لەسەر تاقی غیابات مناڵەکەی من بۆ من ئەچێتە قوتابخانە بزانم ئایا هەموو کاتێک چۆتە پۆلەکەوە من ئەزانم چونکە ئۆتۆماتیک پێمی وتووە پێ لێم لەم دەرسەیە پێنج دەقە تاخیر بوو late بوو لە کلاسەکە ئێڵێکی بۆم نووسیوە لێم absent بووە غایب بووە. لێرەیە نەخۆش بۆ ئەو ڕۆژە نەهاتووە هەموو ئەمانە بە تەقریرێک ئەگاتە ئەو دایک و باوکە و یعنی قوتابخانە لەگەڵ دایک و باوکە دابڕاو نین لە یەکتری کۆنتاکتێکی بەهێز هەیە لە نێوانی فێرگە و لەگەڵ دایک و باوکەکەیە بەردەوام ئەم کۆنتاکتە وای یەکە تۆ ئاگات لە مناڵەکەت بێ بۆی کەوا مناڵەکەت پەروەردەیەکی تەندروستی هەبێ. باشە کارتێکی نامەیەک کە پێم وابێ لەلایەن مامۆستاکانیەوە بۆ دایک و باوک ئەنێردرێ ئەمە لە جیاتی ئەم کۆبوونەوەی دایک و باوکانی خۆمانە وایە؟ بەڵێ دەم خۆش ئەوەی کەوا هەبێت وەک وتم پەیوەندیی بەهێز هەیە بۆی کەوا بەردەوام بزان ئەم دایک و باوکە یعنی لە ڕێکێکی بە بەریدێکی ڕاستەوخۆ ئەم دەم دەم قوتابخانەیە دایک و باوکە ئاگدارەکاتەوە لەوەی کەوا مناڵەکەی ئەگەر بێت و پێویستی بە کۆبوونەوەیەک هەبێ یاخۆ پێویستی بەوەیە کەوا بیانەوێ ڕاستەوخۆ بێن یان ئەیانەوێ دایک و باوکەکە ئەیانەوێ ڕۆژێک لە قوتابخانەی مناڵەکەیا بەرنە سەر ئەمەوێ بزانم ئەو ئەو ڕۆژە قوتابیەکان چۆن چی ئەخوێنن چی ئەکەن لە پۆلەکەی ڕاستەوخۆ نامەیەکت بۆ دێ ئەتوانی تۆ داوات کراوی لە فلان ڕۆژە ئەتوانی بیت من قوتابیەکان ببینی مناڵەکەی خۆت ببینی بزانی چی ئەکا چۆن دان مامەڵە ئەکا تۆش دانیشتی وەکو میوانێک مناڵەکەش دڵی پێواکە تایبەتی لە قۆناغی بنەڕەتیە دڵی پێی خۆشە بێ کە باوکی یاخود دایکی هاتووە لە قوتابی ئەمە نمونەیەکی تر ئەوەی کەوا ئەبینی بە ڕۆیاڵ مەیڵ ڕاستەوخۆ بە ئینێکی بەریدێکا بۆت نێرێ کە ئەمە ئینی قوتاب قوتاب قوتابخانەکەیە بانگی کردووی بۆ قوتابێک قوتابخانەکە و بۆی کەوا لەگەڵ مامۆستاکەیە 20 دقە تاکو نیو سەعات بۆت هەیە گفتوگۆ بکەی لەسەر ئەمە لە ساڵێکا چەند جار ڕوئەیا؟ ئەمە لە ساڵێکا دوو جار سێ جار ئەکرێ دوو جار تا سێ جار ئەمە کەوا این بێت و شتی ترشیان هەیە یا کۆنتاکتی بەهێزترشیان هەیە سێشیان هەیە کە فیدراسیۆنی دایک و باوکانە فیدراسیۆنی دایک و باوکان ئەمە ئەکرێ بە اختیاری دایک و باوکەیە ئەڵێن ئێمە چی بکەین بۆ دایک و باوکە بۆی کوا دایک و باوکان یەکەکان بە سەرۆکی ئەو فیدراسیۆن بەڵێ یەکەن بە فیدراسیۆنی بەڵام لە هەمان کاتش ئەم دایک و باوکە لەوێ دێن پێیان ئەڵێن لە کوبۆی کوا ئێوە وەکو کۆبوونەوەی دایک و باوکان چۆن لە ماڵشەوە ڕێنمایی قوتابیەکان بکەن چۆن لە ماڵشەوە هاوکاری قوتابیەکان بکەن هەرچەنێ homework کەمە چونکە زیاتر homework لە لە قوتاب لە قوتابخانەیە هەموو ئەو شتانی کەوا هەیە جێبەجێ ئەکرێ ئەوەی کەوا ئەمێنێتەوە زیاتر مناڵ فێری ئەوە ئەکرێت کە چۆن بخوێنێتەوە ئێمە ئەوە موهیمە لە یەکی بیداییەوە فێری ئەوە کرێ کە مناڵ بخوێنێتەوە. کەواتە بێجگە لەوەی کەوا پەروەردەی مناڵەکە ئەکەن بە دایک و باوکانیش ئەڵێن کەوا چۆن لە ماڵیشەوە لەگەڵ مناڵەکەیا بەردەوام بن و پەروەردەی بکەن. بەڵێ بەڵێ ئەوە بەیەکەوە جا ئەمەیە کەوا ئێمە ئەمانەوێ لە پرۆژە یاساکەی پەروەردەیە ئێمە ئەمانەوێ پرۆژە یاسایەکی مۆدێرن بێ کە نەوەکانمان بنیاد بنێ بۆ ئەوی کەوا بتوانن ڕووبەڕووی دەوروبەر ببنەوە چ ئەگەر وا نەبن ئەگەر وا نەبێ ئەو کاتە ناتوانن ناتوان ئەم ئەم مناڵە مناڵێکی تەندروستمان بۆ دروست نابێت مناڵێکمان بۆ دروست مناڵێکمان وەزیفیمان بۆ دەرچێت ئێستا هەمانە هەمومان تەواوەکەن هەر چاوەڕێ ئەوێتی کەوا حکومەت تاعیناتی کاتەوە بۆ چونکە ئێمە لە سیستەمی پەروەردەیەکەمان دروستمان نەکردووە کە چاوی لە مەعاش بێ بەڵکو چاوی لەوە بێکەوە یعنی لە سیستەمە پەروەردەکەی ئێمە وایە شادەکەت بەدەست بێنە لە دوای شادەکە چاوەڕێکەم لەوەی کەوا لە حکومەت تاعینم کە بەس ئەگەر ئێمە خۆی ئەم مناڵەمان دروست کرد مناڵێکی ڕەخنەگرانە بوو مناڵێک بوو بیرکردنەوەی هەبوو چۆن خۆی لەسەر پێی خۆی بوەستێ. بێجگە لە وانە زانستیەکان لە قوتابخانەیە تا چەندێک لە کوردستانا گرنگی بە وانە ڕەوشتیەکان دراوە بەوەی کەوا منداڵێک ڕاستە ئەمان لە پەروەردەی ئایینە دزی نەکەیت درۆ نەکەیت ئەمانە باس کراوە بەڵام تا چەندێک بە پراکتیکی فێری ئەو منداڵە کرێت کەوا ئەم شتانە نەکات چۆن ژینگەکەی پاک پاک و خاوێن ڕابگرێت چۆن مافی دایکی بدا مافی باوکی بدا جیاوازی نەکات لە بینی پیاو و ژنە نێر و مێیە تا چەندە گرنگی بەمانە دراوە مەبەست لە لە کوردستان لە کوردستان ئەمەی کەوا هەمانە ئێساکە زیاتر ئێمە فێرکردنمان هەیە یعنی کەمتر بە ئێستا بخۆ وەزارەتێکمان وەزارەتی پەروەردە و فێرکردن بەڵام زیاتر کاتێک کە بێی تۆ ئێستا سەیری کتێبەکانی هەر یەکێکمان مناڵەکانی بینێتەوە بڵێ ئەوە بزانم سەیری کتێبەکانی بکەم زیاتر اعتیماد کراوەتە سەر فێرکردن کەمترین بابەت بابەتی پەروەردەیە یعنی ئەگەر سەیریەکەین لەواتی ئێس ئەم چەند ساڵەی ڕابردووە دوو ساڵ تقریبا شتێکی باشیان کرد کارامەیەکان هێنایە ناو قوتابخانەوە ئەوە شتێکی گونجاوە شتێکی باشە بەڵام ئومێدەوارم بە هەمان دەردی ئەوانەی پێشوو نەبرێ بێت کارامەییش دیسانەوە هەر وای لێهاتووە کە ئەشبینمەوە دوو ساڵە لەژێر تاقیکردنەوە و ئەزموونایە بەڵام ئەبینم دیسانەوە هەر هاتنەتەوە کارامەیەکانیش ئەبەنەوە بەسەرەوەی کە بابەتی ڕەوشت ئەخوێنرێ بەڵام هەر نمرەی لەسەرە یعنی تۆ توانی چۆن توانی ئەم ڕەوشت بە نمرە بپێوی هەروەک چۆن بابەتی ئاین بە نمرە بپێوی یعنی ئەمانە شتانێک نین بە نمرە. بیپێوم ئەمە ئەوەندەیە ڕێت کرێ. بەڵێ یعنی ئەوە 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 شتێکێک کە ئەبێ ئەمانە بە کرداری بێت یعنی لە جیاتی ئەوەی کەوا بێن هەر نەزەری ئێمە یەکێک لەوانە شێواز و وانە وتنەوەکانمان شێوازێکی تەقلیدیە هەموومان هەر بە نەزەری هەر هەر بە قسەکردن ئەیبینە لە کاتێکا پێویست بەوەیە کەوا ئیتر شتی تازە بەوەی کەوا مامۆستاکە خۆی بێتە مەشق و پێشەنگ بۆ قوتابیەکانی کاتێک باسی پاک و خاوێنیەکە تۆ هەر بە نەزەری هەروا مەکە کەوا بێ بەڵکو لەبەر چاوی خوێندکارەکان خوێندکارەکان کاخەزێکت بینی هەڵیگرەوە ئەو ڕاستەوخۆ کاریگەریە بەسەر ئەوەیە یاخود مناڵەکە فێر بێ خۆی بە بە سیناریۆ بە چالاکی بە هەموو ئەمانە وای لێ بکەین نەک ئەوەی کەوا ئێستا ئێمە بەس بێینە سەر ئەوەی کەوا نەزەری بێ و ئیمتیحانی تیا بکا یانی تۆ باسی ڕەوشتی بۆ کەی باسی کردن و باسی ئەمانە بەڵام دێی پێناسەکەیت بۆ ئەنووسێت و لە ئیمتیحانا سەد ئەهێنێت و وەڵام لەو لاشەوە لە کردەوەکانی جیاوازترە بۆیە ئەم خاڵانە پێویست بەوەیە کەوا بە کردەوەیە بۆیە ئەمانە هەمووی لە ناو سیستمی پەروەردەیە پێویستە جێ بکرێتەوە مناڵەکانمان زیاتر شێوازی مۆدێرنی وانەوتنەوە بێننە کایەوە نەک ئەوەی کەوا هەر بە شێواز تەقلیدیەکە بێت. زۆر باشە مامۆستا بەختیار کۆتا پرسیارم بۆ تۆ ئەوە بێت چی بکەین وەکو ئەوەی کەوا پرۆژە یاسایەک نییە بۆ ئەو دەرسە پەروەردەیانە مامۆستا چی بکە ینی بەرپرسیارەتەکە کەوێتەوە سەر کێکە بتوانێت تۆزت تەعویزی ئەو بۆشاییانە بکاتەوانێ بۆ منداڵ. تەبعەن ئێمە وەکو دایک و باوک بەرپرسیارێتیەکە دایک و باوک ئێستا کە هەمووان ئەکرێتەوە بۆ لای بەرپرسیاری دایک و باوک هەوڵ ئەدا خەمێتی کە ئەم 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 مناڵەی نەبێت بە هەموومان بە یەک هاوکاری یەکتری نەک ئەوەی کەوا هەر یەکێک بە ئاستی خۆی بەرپرسیارەتی ڕووی تێ ئەکا ئەجا هەر کەسە و بەپێی پلەکەی. مامۆستایەک بەرپرسیارێتیەکەی جیاوازە لەگەڵ بەڕێوبەرێکا، بەڕێوبەرێک لەگەڵ مدیر تەربیەیەکا، مدیر تەربیەیەک لەگەڵ مدیر عامێکا و ڕاوێژکارێک ئەمانە هەر یەکێک لەمانە بەرپرسیارێتیەکی گەورەی ئەکەوێتە سەر شان. دایک و باوک بەرپرسیارێتیەکی گەورەیان هەیە چونکە ئەمان مناڵەکان هینی بەشێکە لە جەرگی ئەمان بۆیە ئەمان زیاتر خەمیانە کەوا مناڵەکەمان چۆن ئێمە لەم ژینگەیە بتوانین دروستی کەین ئەویش بەبێ خۆ ڕۆشن بیرکردن خوێندنەوە زیاتر لە بابەتە پەروەردەیەکان و یەکێکی تر لەو خاڵانە ڕاگەیاندنەکانمان ینی زیاتر احتیمام بدەنە سەر بوارە پەروەردەیەکە وەکو مامۆستا عەبدوڵڵا کە بەرنامەیەک لەگە بەڕێزتان مامۆستا عەبدوڵڵا سوور ئەڵێ ئەگەر شتێکت نەزانی سەیری دەوروبەرەکەت کە کەوا بزانێت چییان کردووە چۆن یعنی ئێمەش ئێستاکە شتی ئاسان هاتوتە کایەوە بە کلیکێک ئەتوانی بزانی لە وڵاتان چۆنە چۆن جیرانەکەم چۆن مامەڵە ئەکات لەگەڵ مناڵێ لەگەڵ پەروەردەیە لەکە چ پرۆسەی ئەمانە هەمووی بەو شێوازە ئەتوانرێت خزمەت بە پەروەردە بکرێت خزمەت بە نەوەی داهاتوومان بکرێت. بێگومان جا من هەر ئیزافەتان بۆ سەر قسەکانت دوێنێ سەیری ڤیدیۆیەکم کرد خێزانێکی کورد بوون لە دەری وڵات بۆ گەشت ڕۆشتبوون خێزانێکی ئوسترالی لەو لاوە بوون مناڵەکەیان بەسەر دیوارێکە ڕای ئەکرد دیوارەکە تقریبان ئەو نەپان بوو و خواریشەوەی لێژایی بوو یانی گەر بکەوتایە مناڵەکە زیانێکی زۆری پێگەی بەڵام دایک و باوکی نەیانەوەستان ئەمن با ڕاکا و لەم لاشەوە برا بچووکەکەی هەبوو ئەو تازە پێی ئەگرت ئەویش هەر لەگەڵیا ڕای ئەکرد مدەوە ئەگەر ئەگەر ئێمە بین هەر ناهێڵین لەسەر و دیوارەش بێ بەڵام ئەوان فێریانەکەن چۆن پشت بە خۆیان ببەستن چۆن ڕووبەڕووی ژینگە ببنەوانێ ئەو ژینگانەی کە تیایان چۆن بتوانن لەگەڵیا هەڵبکەن. سوپاس بۆ تۆ مامۆستا گیان ئەمڕۆ لەگەڵما بووی سوپاس بۆ زانیاریەکانت سوپاس بۆ بینەرانیشم کەوا تا ئێستا لەگەڵما بوون هەمیشە لە کوردەواریا وتویانە منداڵ وەکو هەویر وایە چی لێ بتەوێت چی لێ دەرچێنی ئەوەی لێ دەرەچێت بۆیە ئەرکی دایک و باوکە بە پلەی یەکەم کەوا بیانەوێ ئەم منداڵە لە داهاتوە چۆن بێ بیانەوێ چ بیرکردنەوەیەکی هەبێ بیانەوێ چی تیایا بچێنن بۆیە هیوادارم ئەو بەرپرسیارێتیە لە ئەستۆ بگرن و هیچ کات مناڵەکان فەرامۆش نەکەن و تا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.